ئوسلوبێکی تری قورئان داڕشتنی وشەکان بە پێی شەخسیاتەکان و مەوقیفەکان. یەکەم جار فیرعەون مەغرورە متەکەبرە یەئتوک بکل سەحار عەلیم ئەوەی کە زۆر ساحربازێکی مەشهور و گەورەیە با ئەو بێت. دوای کە ترسی لێ نیشت وتی یەئتوک بکل ساحر علیم ئەوەی یەک جار ئیسم فاعلە ئەوەی یەک جاریش سیحری کردبێ بیهێنن بەڵکو سەرکەوی. ئەو. یەتەکانە. سەیدنا موسا سەیری قیسەکانی بکەی لە هەموو قورئانا شەخسیەتێکی ئینفیعالیە بینی زوو توڕە ئەبێ زوو هێدی ئەبێت ودخل المدینە علی حین غفلە من اهلها سەیرەکا و ئەترسێ و هیچ شتێکیشی نەکردوو فوجد فیها رجلین یقتتلان هذا من شیعته وهذا من عدوه فاستغاثه الذی من شیعته علی الذی من عدوه فوکزه موسی فقضی علیه. بە بۆکزێک کوشتی. پاشان پەشیمان بوو. بۆ سبەینێ کە هاتەوە سەیری کرد دیسان کابرای ئیسرائیلی شەڕ ئەکاتەوە دیسان هاتە پێشەوە فلما اراد ان یبطش بالذی هو عدو لهما قال اترید ان تقتلنی کما قتلت نفسا بالامس مەجبور بوو ڕاکا فاصبح فی المدینە خائفا ئیسمی فاعلە سابتە چونکە لە عەرەبییا ئیسم بۆ ثبوت و دەوامە. بەڵام فعل بۆ تکرار بوونەوەیە، لە سورەی فاتیحەیا خوای گەورە ئەفەرموێ، الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین هەمووی ئیسمن چونکە سابتن بۆ خوای گەورە، بەڵام ئەفعالی عیباد تکرار بنەوە، نعبد نستعین اهدنا. لێرەش بە هەمان شێوە سەیرەکەی، بۆیە لە هی مونافیقەکانیشا لە هەر لە سورەی بەقەرەیا، اذا لقوا الذین آمنوا قالوا آمنا. بە فعل چونکە پێویستی بە تکرار کردنەوەیە، هەموو موسڵمانێک ئەبینێ بە مونافیقی واڵ. وإذا خلوا إلی شیاطینهم قالوا إنا معکم إنما نحن مستهزئون ئە بەو شێوە بەلاغیە بەو شێوە جوانەی ئوسلوبی قورئانی پیرۆز وە نەبێت تەحەداش بێت فەقەت بۆ عەرەب زانەکان بەڵکو تەحەدایە بۆ هەر کەسێکی تر کە بێ وەکو ئەم قورئانە دروست کا خوای پەروەردگاریش ئێمەش و ئێوەش سەرکەوتوو بکا و قورئان بکاتەوە بەهاری دڵمان أقول قولي هذا وأستغفر الله لي.